سوپاسی ڕێکخراوەکەمانەکەین، سوپاسی مامۆستاکانەکەین، سوپاسی ئێواکەین، سوپاسی ئەو کەسانەکەین کەم پارەیمان بۆ نێرن گەلێ باشم پارەی سێ بەمێ دەمەدەست مناڵەکە مناڵەکە دڵی پێخۆشە بۆیە دەمە جلو بەرگ خی گەورە لێتان ڕازی بۆ خی گەورە خێرگشتی بنووسی. سوپاسی گشتن وڵای داوا کارمانە لە هەموو خێرخوازەکان یارمەتی ئەم مامۆستانە بدەن و بۆ ئێمەیانە بۆ مناڵەکان ئێمەش سەرفەکە. دەستخۆشیتان لێ یەکەم. ئێمە زۆر سوودمان لە سەمای چاوان بینی و یارمەتی مناڵەکانمان دەستخۆشیان لێکەین، داو لە خێرخوازانەکەین کە زیاتر یارمەتی ئەم مناڵانە بن. وڵا زۆر پێویستە لەم قەیرانە ئەو مناڵانە زۆر پێویستیان بەم هاوکاریە. لە درێژەی کار و چالاکیەکانی سۆمای چاوانی چەمچەماڵ هەستاین بە هاوکاری بڕێک لە مناڵانی بێباوە کە پێکهاتووە لە گۆشتی حەیوانی سوور و هەروەها هەنێ بڕێ هاوکاری مادیش بۆ مناڵانی بێباوک. وەڵاهی ئەم ڕێکخراوی ئێمە زیاد هەر خێرخوازان لە ڕێی خێرخوازانەوەیە و هیوادارشین لە داو لە خێرخوازانەکەین کە هاوکاری زیاترمان بن بۆ ئەوەی زیاترین مناڵی بێباوک هاوکاری بکەین و